بەرەبەیانی ئەمڕۆ ئۆپراسیۆنێکی هاوبەش لە نێوان هێزەکانی سوپای عێراق و حەشدی شەعبی بە هاوکاری هێزەکانی پێشمەرگە لە سنووری خورماتوو ئەنجامدرا. لە ئۆپراسیۆنەدا گوندی زەرگە و بەشێکی ڕێگای سەرەکی نێوان خورماتوو بۆ پارێزگای تکریت ئازادکرا لە تیرۆریستانی داعش. حەشدی شەعبی ئەیەوێ لەم دەسرێپەڕیتەوە تەکدارانی داعش لێوێ بەرگریە کەن تا ئێستا شەڕ و پێدەڵێن بەردەوامە. هێزەکانمان لە پێشڕەویدان و پشت بەخوا لە ماوەیەکی کەمدا سەرجەم ئەو ناوچانە لە تیرۆریستانی داعش پاک دەکەینەوە. بە هەماهەنگی لەگەڵ هێزەکانی پێشمەرگا دڵنیایی دەدەینە هاوڵاتیانی سنوورەکە کە لە ماوەیەکی کەمدا سەرجەم ئەو ناوچانە ڕزگار دەکەین لە ژێر دەسەڵاتی چەکدارانی داعش. لە ئێستادا پردی زەرگەمان کۆنتترۆل کردووە و بەردەوامیش دەبین لە پێشڕەوی، بەڵام هۆکاری سیستی ئۆپراسیۆنەکەمان بەهۆی چاندنی بۆمبەکانەوە تا کە لەلایەن داعشەوە چاندراوە. فەرماندەکانی هێزی پێشمەرگە لەگەڵ سوپای عێراق و حەشدی شەعبی ڕایدەگەینن. هەماهەنگی سەرجەم ئەو هێزانە دەکەن کە لە سنوورەکەدا دژ بە داعش دەجەنگن و لە ئێستاشدا سەرجەم ئەو هێزانە لە ناوچەکە لە پێشڕەویدان بە مەبەستی پاکردنەوەی حوزەی حەمرین و ناوچەی زەرگا لە تیرۆریستانی داعش. تاکو ئێستاکە ئۆپراسیۆنەکەیان بەرەو پێشەسی بەزارێکی کەمیامەوە بۆ ئەوەی بتوانن بگەنە سەر پردی زەرگا لەگەڵ هێزی پێشمەرگە بتوانن خەتەکی تەماسی جەبەکە ڕێک بخەن. ئێمە وەکو هێزی پێشمەرگەکە لە گەریان بووین، بەس تەمان هاتوچۆیان بەناو لیوای ئێمەدا بۆ وەکو هاوکاری تا لە ناو سنووری لیوای ئێمە ڕەتبوون و گەیاندونمانەچە سەر پردەکە و هاوکاری ئەو هێزەمان کردووە. دەستمان کرد بە ئۆپراسیۆنە گەورەیە لە ناوچەی زەرگە و حوزەی حەمریندا سنووری خورماتوو. هەر ئەمڕۆش هەوڵ دەدەین ئەم ناوچانە ڕزگار بکەین لە تیرۆریستانی داعش و هەماهەنگیشمان دروست کردووە لە نێوان هێزەکانی پێشمەرگە و حەشدی شەعبی و سوپای عێراقدا. ئەمە تیقالەمان گشتی تەفتیش کردووە، هیچ شتێکی لێ نەماوە و ئینشەڵا داعش لە کۆتاییە. ئۆپراسیۆنی قەزای حەیوجا کە چەند ڕۆژێکە دەستی پێکردووە و لە چەند قۆڵێکەوە هێزەکانی عێراق پێشڕەوی دەکەن. لە حوزەی حەمرین و ناوچەی زەرگەشەوە دەستیان بە جووڵە کردووە و بەدەیان کیلۆمەتریان لە تیرۆریستانی داعش پاک کردووەتەوە. تا ئامادەکردنی ئەم راپۆرتەش ئۆپراسیۆنەکە بەردەوامی هەبووە و بە پێی زانیارییەکانی کێنێن لە ئۆپراسیۆنەدا چوار کوژرا و حەوت بریندار لە سوپای عێراق کەوتووەتەوە و زیانێکی زۆریش بەرچەکدارانی داعش کەوتووە. سیروان خورشید کێنێن، ناوچەی زەرگا لە سنووری خورماتوو.